شوشە فرۆشەکانی گەرمیان بەوەی بوومە لەرزەکەەوە زۆرترین زیانیان پێگەیشووە و داواکەن حکومەتی یاریم قەرەبوویان بکاتەوە. قایمقامی کەلاری شاڵێ ناوی زیان لێککەوتوان تۆمارەکەن و باوکاری لایەنی پەیوەندیدار و ڕێکخراوەکان دەیانەوێ قەرەبوویان بکەنەوە. زۆر ما کردووە لەو شەوەی کەواز مەرزەگاتوە نزگەی من ئێستا نزمەت خۆمە دوکتۆرانم دەفتەر نیمە زەرری هەیە. برادران شەمویانە گوێگوێرەی خۆی دەفتەرێکەکە دوو دەفتەرە سێ دەفتەرە هەشمانە تا بیست دەفتەر ڕۆشتووە لە سا نەوەتی شکیاوە ئەوە سا خۆتانەی بینن سەیریکەن هەر هەموو شکاوە یعنی شتێکی نەماوە مەسەن پیا و دڵی خۆش بێژە بە کەڵک ما سێ تا پێنج تابەکەمان شکاوە ئەمیشە حەسەب شێوازی شوشەکانە ئەوە ئێمە شکاوە بڵێم قاوایی شەفافە شکاوە زۆربەی زۆری شکانەکان ئەگەردۆ بۆ ئەم بوو مەلەرزەکەەوە ڕوویدا تقریبا بای 75 وەرەقا شوشەم شکاوە هەمووی لە سەدا 80 تا 85 شوشەکانم هەمووی شکاوە داوا لە حکومەتی هەرێمی کورسان ئەگەم ئاوڕێکمان لێ بداتەوە بەشکم شتێکمان بۆ بکەن خاوەنی ئەمەغزەنە سەر زیانێکی زۆرم لێکەوتووە ئێمە ئەم شوشانە لە ئێران و تێرین لە ڕێگەی ئێران و تێرین لە شەریکاتەکان و قەزارێکی زۆری پارەی ئێران کە تێرین شتەکە سەرف ئاکەین و دوایەوە پارەکەیان بۆ ئەگەڕێنەوە ئیساتی ئێمە ئەم زەرەرمان لێکەوتەوە شوشە چیانە زەرمەندی زۆرتر بوون ئەوانەی کە زەرمەند بوون لە هاوڵاتیان ئەمانە ئێمە عینەکانیان لێ وەرەگرین عریزەکانیان لێ وەرەگرین و بەرزەکەینەوە بۆ لایەنی پەیوەندیدار و خۆشمان قسەمان کردو لەسەر ئاسی ئیدارەی گەرمیانش ئاگاداری سەروو خۆمان کراوەتەوە کە لە سنووری ئێمە کۆمەڵی زەرمەند زیان